ئەم پیلانە بە قەرزدارکردنی وڵات خەونی هەزاران ساڵەی شەیتان بوو بۆ ئەوەی کە بتوانێت خەڵکانێک بێنێتە سەر حوکم کە تەنها ڕیبا وەربگرێت، قەرز وەربگرێت، وڵات ببوژێنێتەوە بە قەرزە. ئەم شتەشی بۆ نەچوە سەری لەبەر دینداری خەڵکەکە و لەبەر حوکمی دینداری حوکمی ئەو وڵاتانە یاخود سەر ئەو زەویە بۆی کە دین حوکمیە کرد چ لە ڕۆژئاوا مەسیحیەکان چ لە وڵاتەکانی خۆمان ئیسلام حوکمیە کرد کە هەردووکیان دژی ڕیبا بوون بەڵام کاتێک کە شۆڕشی فەڕەنسا دروست بوو عەلمانیەتیان هینا کایەوە کە ئەوان هینایانە کانەوە با بڵێن ڕیبادەرەکان هینایانە کایەوە خەڵکیان پەمپ دا دژی کەنیسە بۆ ئەوەی کە ئەم خەونەیان بێتە دی بۆ ئەوەی کە کە خەڵکانێک بێنە سەر حوکم کە ڕیبا وەربگرن کە ئێستا لە مێژووی عەلمانیەتە وامان بۆ نیشان نیشان ئەدەن وامان پێ ئەڵێن کە گوایە کەنیسە گەندەڵ بووە خراپ بووە لەبەر ئەوە بووە ئەمە حەقیقەتێکە ڕاستە، بەڵام لەسەر ئەم هۆکارە نەبووە کە شۆڕشیان دروست کرد و و دینیان لە دەوڵەت جیا کردەوە، بەڵکو بۆ ئەو خەونە بوو کە بتوانن خەڵکانێک بێننە سەر حوکم کە بتوانن ڕیبا وەربگرن. ئەم خەونەشیان هاتە دی بۆ ئەگەر سەیری مێژووی بانکەکان بکەین هەمووی لە دوای کە لە دوای شۆڕشی فەڕەنساوە ساڵی 1821 بانکە جیهانییەکان دامەزران کە چەند ساڵێک لە دوای شۆڕشی فەڕەنسا بانکیان دروست کرد بەڵام بانکەکان مەرکەزی نەبوون یاخود با بڵێن زۆر دەستیان بڵاو نەبوو بەڵام کە توانیان لە ڕۆژئاوا خاوەن بانکەکان ئەم شۆڕشە بەرپا بکەن و وە خەڵکان چەواشە بکەن بۆ ئەوەی کە دین لە دەوڵەت جیا بکەنەوە ئەوە بوو هەر لە دوای شۆڕشەکە ساڵی 1789 کە شۆڕشەکە کرا لە فەڕەنسا ئەوە بوو خەونەکەیان هاتە دی بانکیان دانا بۆیە لە ئیتاڵیا و فەڕەنسا و نەمسا و ئەڵمانیا و بەریتانیا پێنج بانکی مەرکەزیان کردەوە بۆی کە بتوان قەرز بدەن بە حکومەتە عەلمانیەکان کە پێشتر خەونیان بوو نەیان ئەتوانی بدەن بە مەسیحییەکان لەبەر ئەوەی لە دینەکەیان حەڕام بوو ئەگەر کەسانێکیش وەریان گرتبایە زۆر بە نهێنی وەریان ئەگرت بەدزی بوو لە بە شێوەیەکی بڵاو نەبوو بۆیەشە هەتا ئێستا شوێنەواری ڕیبادەرەکان لە ڕۆما لە ئیتاڵیا هەر ماوە کە شەوان ماسکیان ئەبەست ئەو کەسانەی کە ئەچوون ڕیبایان وەرئەگرت بەدزی ئەچوون ئەوجا ئەو کەسە مەسیحی بایە دیندار بایە یاخود دەسەڵاتداری ڕۆمەکان بایە یان دەسەڵاتداری مەسیحیەکان بایە ئەچوو بەدزی وەریەگرت لەبەرئەوەی ئەیزانی کە ڕیسوا ئەکرێ لەلایەن خەڵکی دیندارەوە کە ئەویان گوت ئەمە ڕیباخۆرە بەڵام کە شۆڕشەکە کرا و خەونەکەیان هاتە دی خەڵکەکەیان پەمپ دا بۆی کە گەندەڵەکانی کەنیسە بکەنە هۆکاری ڕوخانی کەنیسە بۆی کە بتوانن ڕیبا بدەن بە خەڵکە بۆیشە تا ئەمڕۆ لەو سەردەمەی کە عەلمانەت دروست بووە خەڵکانێک دروست بوونە یاخۆ سەرکردانێک هاتوونەتە سەر حوکم کە دینەکەیان زۆر زەعیفە بۆیەشە گوێ نادەن بە ڕیبا ڕیبایان وەگرتوە تا گەیشتوتە ئەو حالەتە کە ئێمە تێداینە کە ئێستاش لە وڵاتەکانی ئێمە بۆچی سەرکردانێک دێنە سەر حکوم یارمەتیان ئەدەن و کەسانێک ئینقلابی بەسەردا ئەکرێت کە ڕیبا ناخوات بەڵام کەسانێک دێنە سەر حوکم ئەگەر لەسەر هەمان ڕێچکەی ئەو بێت تەنها ڕیباخۆر بێت ڕێگای پێدەن ئەگەر هەمان درێژی ڕیشی هەبێت ڕێگای پێدەن بەڵام هەمان بەرامبەرەکەی ئەگەر ڕیشیشی نەبێت بەڵام ئەگەر ڕیبا نەخوات ئەبێت بە ئەچێتە ناو لیستی ڕەشەوە کە ئەمە پێوەری بە تیرۆرکردن و بە ئیڕهابی ناساندنی کەسانێکە کە ئەگەر ڕیبا نەخۆن نەک لەبەرەوەی کە نوێژەکات نە لەبەرەوەی کە دیندارە نەخێر ئەمانە نا ڕیبا ئەخوات یان ناخوات.